ئەمە سیسە هەزار برنج یەک ملیۆن ملیۆن یا ملیان ملیان ملیۆن یەک ملیۆنیش ئەمە بۆ ڕۆن چی ماوە چی ماوە چی ماوە ئا شەکر گورە خێل لە شەکرایە بە قوربانی ئەبەم شەکر شەکر خوا نەکا قوربان چیەوە ئەی بانگی نەکردم تو شەرەفم بانگی تۆم کرد مردوو مرێ ئەینە و بەکر کوراوتم شەکر مردوو مرێ ئاخر فەرقی شەکر و بەکر نیە ئاخر قوربان جان من دایکم لە خۆشەویستیا پێم ئەڵێ شەکر وەیش تو خوا دایکێ ماشەڵڵا کە ناسک و نازداری پێدەڵێ شەکر تۆڵی شەکری کەلەی مردوو مرێ دە باشە قوربان جان جۆبگرا ئەڕۆی بۆ مەخزەنەکە باشە هەرچی شتم کڕی و دام نابوو وەچبە وەچبەی کێ بە دوکانە لەسەر یەک لەسەر یەک قوربان ئەوانە هەموو ئەکسپایرە مردوو مرێ ئێکسپایر چییە ئێکسپایر ئێکسپایر من ئێکسپایر و ئێکسپایر نازانم ئەچی ئێینی مردوو مرێ ئەی من بۆ لە بازاڕە چۆن هەموو شتەکانم کۆ کردو و کردم بە ئەمارەکەیە بۆ ئەم ڕۆژە مەوێ باشە تو شەرەفێ بەکە قەت واو بەسەر نەهاتووە ئەهان لە ڕۆژی جەژنە نزیک جەژن نەبیتەوانێ شتی نەکرێ لە ماڵە ناوکەن بەپەن وەڵاهی ناخۆشە با بەسەریشمان هاتووە ئێ تەواو بەسەر هاتووە ئیتر بۆ دڵی خەڵک مالی عادز بێ مردوو مەری ئاخر ئێکسپایر بووە ئێکسپایر کوڕ ئێکسپایر نەبووە مردوو مەری تۆ بێنە و حەقت چییە بەسەرەوەوە دەباش با دڵی خەڵک مالی عادز نەبێ خەڵک شتەکرێ گرانە بێت باشە بڕۆم نا نامەڕۆ بەس بزانە ئەو موشتەری چی ئەوێ ئاها جوان سەیری دیقەتی بەزانە چی ئەکە و چی ناکە دەبڕۆ دی یەکستایر کوڕ خۆت یەکستایر بووی مردوو مەری